پیرە هەڵۆ وەرگێڕانی مامۆستا سوارە ئیلخانی زادە خوێندنەوەی ڕۆبار شەریفی پاییزە دار و دەوەن بێبەرگە پاییزە دار و دەوەن بێبەرگە دڵ پەشۆکاوی خەیاڵی مەرگە هەرگەڵایێکە لە دارێ دەوەرێ نووسراوێکە بە ناخۆش خەوەرێ تاو هەناوی نییە وا ماوت و پەشێو لەشی زاماوری دەکێشێتە نشێو ڕۆژ پەڕە ساردە کە زەیبای زریان کاتە بۆ ژینی لە دەستچوو گریان دڵی پڕ بوو لە پەژارە و لە دڵۆ ژینی خۆی هاوتەوە بیر پیرە هەڵۆ بە قسە خۆشە مەترسی مردن تاڵە ئەو هەستی بە مردن کردن کاتی کۆچکردنە وەختی سەفەرە داخەکەم سەختی نەمانم لەبەرە هەر بینا هات ئەجەل و من مردم با لە شێوێ پەڕۆباڵی بردم تۆ بڵێ پاشی نەمان ژینێ بێ بۆ لەشی ساردەوە بووم تینێ بێ تۆ بڵێ ئەو خەوە هەستانی بێ یا نە ئەو قافڵە وەستانی بێ مەرگە دێ و دوا بە هەموو شت دێنێ هەموو ئاواتێ لە دڵ دەستێنێ پاشەرۆکێکی بکەم لەو باخە تاکو باڵ و پەڕی من پەرداخە نابمە ڕێبواری کەلی هات و نەهات چارەکەم بەشک و ئەوە هات و نەهات شارەزای ڕێگەی مردن کێیە چییە ئەو منزڵە کوێنەی جێیە هەر بڕۆم ناو بەڵەد و بێسەر و شوێن دیار نییە خێڵی هەڵۆیان لەکوێن خۆی بەخۆی کوت کە دەچەم بۆ لای قەل کەی خودای پیر و بەبیری گەلی مەل هەڵفڕی ڕاو کەری زاوڵی کەژ و کێو لە چیای بەرزەوە ڕووی کردە نشێو کەوتە ئەو دەشتە لە ترسا و تەقوڕە و دەرپەڕی کوڕکوڕ و کڕمایە و کەو هاوتە لای قەل بە کزی و بێوازی قەلکوتی مامە هەڵۆ ناسازی گوتی قاڵا وەڕەشەی پسپۆڕم پیرم و پێیە لە لێوی گۆڕم باخی ژینم بە خەزان ژاکاوە کاتی مەرگە و ئەجەلیش ناکاوە پێم بڵێ چۆنە کە تۆ هەر لاوی زۆر بە ساڵ پیری بەڵام چاماوی هێزی ئەژنۆم نییە باڵ بێهێزە هەموو گیاندارێ ژیان پارێزە قەلکوتی باشە کە گوێ ڕادێری پەندی من پاکی بە دڵ بسپێری ئەو دەمەی بابی بەهشتی من مرد دوور لە تۆ دەرد و بەڵای ئێوەی برد پێی گوتم ڕۆڵە هەوای ڕاز و نەزار هەیەتی دەرد و نەخۆشی بە هەزار دیق و زەردووی و ئاه و وەرهەم بە گژەی بای بە قووەت دێن بەرهەم گۆشتی کەو چەندەکە تامدارە و بەناو هەنگ و هاڵاوێ دەهەنوێتە هەناو تاوزەی بیر و خەیاڵ سەردەکەوی کە لە گوڕ کەوتی وەهاو دەردەکەوی پەین و پاڵێ کە لە پاڵی دێیە منزڵی نۆکەری خۆتی لێیە کەرە تۆپی و کەلاوکی گوێلک هەڵمی دڵ ڕوونکەرەوەی سەر گوێلک پێکەوە چینە بکەین لەو پەینە وەی سەنێر مەڵحەمی بیر و زەینە ورد بەوە
چەندە بەمانا قوڵە مەسەلە و گفتی قەلی ماقوڵە بیکە سەرمەشقی ژیان ئەو ئیشە هەر لە سەرداری نەوی هەڵنیشە. هاوتەوە بیری هەڵۆ ڕابردووی هاوتەوە بیری هەڵۆ ڕابردووی پاوکی بوژانەوە یادی مردووی گوڵکرا ڕایەخ و پایەندازم چەندە ئاژوا لەشی کێواوازم چەندە ڕوانی مەزەوی لەو بانە کێو و دەشت لەو سەرەوە چەند جوانە چەند کۆلەن پەلەوەر لەو بەرزە ئاخ کە چەند خوێڕی گرە ئەم ئەرزە کۆلکە زێڕینە وەکو تاقی زەفەر ئاسمان بۆ منی بەست کاتی سەفەر حەوتەوانان بوو میداڵی شەڕی من چەندە شۆراوە بە خوێن شاپەڕی من چەندە ڕاوی کەوباڕم کرد دوژمنی تاقمی شەمقاڕم کرد ئێستا بۆ وا ڕەبەن و داماوم من هەڵۆ چاو لە دەمی قاڵاوم ساکە ئەو کارە وەها ساکارە مەرگە میوانی گەدە و خونکارە هەوری ئاسمان بێ خەڵاتم باشە یا لەشم خاوشە بکێشن باشە گوتی وا ژینی درێژ پێشکەشی خۆت گۆشتی مرداورەوە بوو هەر بەشی خۆت ژینی کورت و بە هەڵۆی مردن نەک پەنا بۆ قەلیر و ڕەش بردن لای هەڵۆی بەرزە فڕی بەرزەمژی چۆن بژی شەرتە نەوەک چەندە بژی چۆن بژی شەرتە نەوەک چەندە بژی